میکاویلی، او کسی که تا مرد بدوی کار داده گره. پێویستە کەسێک چی بکات تا بتوانێت کارێکی دەست بکەوێت؟ پەیوەندی ئەم پرسیارە بە دەستەواژەی میکاویلیەوە چییە؟ وەڵامی ئەو پرسیارە لە چیرۆکێکەوە دەست پێدەکات کە باس لە ئیتالیای کۆن دەکات. لەو کاتەدا ئیتالیا شانشینێک بوو کە بۆ چوار بەش دابەش کرا بوو. شاری فلۆرانساش بەشێک بۆ لێی و لەلایەن خێزانی میدیچیەوە بەڕێوە دەبرا کە پەیوەندێکی تایبەتیان بە کلیسای کاسۆلیکیەوە هەبووە و ڕاستەوخۆ دەسەڵاتیان بەڕێوە دەبرد. لەو شارەدا کەسێک بە ناوی نیکۆلۆ میکاڤیلی لە ساڵی 1469دا لە خێزانێکی ئیشکەر لەدایک بووە. پاشان لە ساڵی 1494دا دەسەڵاتی خێزانی میدیچی بەهۆی شۆڕشی گەلەوە دەڕوخێن. دواتر کاتێک میکاڤیلی تەمەنی دەگاتە 29 ساڵی دەبێتە سەرۆکی ڕاوێژکاری سیاسی لە بەڕێوەبەرایەتی دادی سڤیلی. بەهۆی لێهاتووی وزیرەکیەکەیەوە دەتوانێت ئەزموونێکی باش وەربگرێت تا وای لێدێت دەنێردرێتە ئەوروپا تا لەوێ ئەرکی پەیوەندی دیبلۆماسیەکان لە ئەستۆ بگرێت. میکاڤیلی هێندە لە کارەکەیدا بەتوانە دەبێت بە ئاسانی دەتوانێت دانوستان و ڕێککەوتن لەگەڵ وڵاتەکاندا ئەنجام بدات. بەڵام کاتێک لە ساڵی 1504دا دووبارە خێزانی میدیچی بە پاڵپشتی پاپای کلیسای کاسۆلیکی دەسەڵاتیان گرتەوە دەست، میکاڤیلیان وەک فەرماندەی سوپایەک دانا. بەڵام کاتێک سوپاکەی لە یەکێک لە جەنگەکاندا شکست دەهێنێت، بە تاوانی خیانەتکردن لە دەسەڵات دەستگیری دەکەن و ئەشکەنجەی زۆری دەدەن. لە دوای ئەوەی ئازاد دەکرێت، پارتووکێکی بە ناوی شازادە نووسی و پێشکەشی لۆرینۆز میدیچی کرد. لە پارتووکەکەیدا ئامۆژگاری شازادە میدیچیەکان دەکات بەوەی کە چۆن پارێزگاری لە دەسەڵاتەکەی بکات بە هیوای ئەوەی کە شازادەی میدیچیەکان بگەڕێنێتەوە سەرکارەکەی. یەکێک لەو ئامۆژگاریانی کە لە پارتووکەکەدا نووسراوە بریتیە لەو وتەیەی کە دەڵێت سیاسەت پەیوەندی بە ڕەوشتەوە نییە. گەر بتەوێت کەسێک ئازار بدەیت، ئەوە پێویستە بە شێوەیەک بێت کە نەتوانێت لە دواتردا تۆڵەی خۆی بسەنێتەوە. وێڕای ئەوەش لە پارتووکەکەیدا باس لەوە کراوە کە پێویستە سەرکردە هەمیشە بە شێوەیەکی لۆجیکی لەگەڵ دەوروبەرەکاندا مامەڵە بکات و شێرانە ڕوبەڕووی گورگەکان ببێتەوە. وێڕای هەموو ئەو هەوڵانەی کە میکاڤیلی ئەنجامیدا، بەڵام بانگ نەکرایەوە و هیچ کارێکیشی پێ نەدرا. دواتریش لە ساڵی 1527دا دووبارە میدیچیەکان دەسەڵاتیان لە دەست دەدەنەوە، بەڵام بەهۆی ئەوەی پارتووکەکەی میکاڤیلی ناوبانگێکی خراپی هەبوو کاری دەست نەدەکەوت. لە هەمان ساڵدا گیانی لەدەستدا. هەر بەو هۆیەشەوە میکاڤیلی بوو بە خاڵێکی گرنگ لە مێژووی سەرەڵدانی بیرۆکەی سیاسیەوە.